سڵاو عەلەی قوتابیان خوێندکارانی ئەزیز، ئێوە بابەتێکی گرینگ لە ڕێزمانی کوردی پۆلی هەشت کە ئەویش بریتیە لە کاری تێپەڕ و کاری تێنەپەڕ. قوتابیانی بەڕێز، لە بابەتی ڕابردوو باسمان کرد وتمان کار بەپێی چەند پۆلێنێک دابەش دەکرێت لە ڕووی کاتەوە، هەروەها لە ڕووی دروستبوونەوە، هەروەها لە ڕووی هێزەوە. لە ڕووی کاتەوە وتمان ڕابردوو و ڕانەبردووی هەیە، لە ڕووی دروستبوونەوە سادە و ناسادە هەیە، هەروەها لە ڕووی هێزەوە تێپەڕ و تێنەپەڕی هەیە. جا ئێستا با باسی کەم بزانین کاری تێپەڕ چیە، کاری تێنەپەڕ چیە. قوتابیانی بەڕێز، گوتمان کار لە ڕووی هێزەوە دوو جۆرە، کاری تێنەپەڕ هەروەها کاری تێپەڕ. کاری تێنەپەڕ چیە، کاری تێپەڕ چیە؟ ڕێگە ڕێزمانەکەت بۆ باس دەکەم، پاشان تەکنیکێکی زۆر ئاسانت پێ دەڵێم، بەو تەکنیکەی هەموو پرسیارێکی پێ وەڵام دەوە. کاری تێنەپەڕ دەڵێن ئەو کارەیە پێویستی بە تەنیا یەک کەرەستە هەیە بۆ ئەوەی ڕستەیەکی واتادار دروست بکا، ئەو کەرەستەیش دەبێت بە بکەری ڕستەکە. واتە لە کاری تێنەپەڕدا پەیوەندی بکەر تێناپەڕێتە سەر وشەیەکی تر، بەڵکو وشەی بکەر ڕاستەوخۆ بە کارەوە دەبەسترێت. کاری تێنەپەڕ لەو ڕێزمانیەوە بەرکار وەرناگرێت. قوتابیانی بەڕێز، کاری تێنەپەڕ چییە؟ کاری تێنەپەڕ واتە ئەو کارەیە کە لە ڕستەدا تەنها بە یارمەتی یەک وشەی دیکەی، بە یارمەتی یەک کەرەستەی دیکە بتوانێت ڕستەیەکی واتادار دروست کات و مانا بە تۆ ببەخشێتن. ئەو کەرەستەیە پێی دەوترێ بکەر. باشە واتە ڕستە ئەگەر تەنها لە بکەر و لە کار پێک هات، لەو حاڵەتەی دەڵێم کاری ڕستەکە کارێکی تێنەپەڕە. واتە کاری تێنەپەڕ بەرکاری تێدا نییە. تەمەشاکە دەڵێن کاوە نووست. لێرە چەند وشەمان هەیە مامۆستا؟ کاوە لەگەڵ نووستی. باشە کاری تێنەپەڕی کو بناسم مامۆستا گیان؟ قوتابیانی بەڕێز، بێجگە لەو ڕێگەی با ڕێگەشکەت پێ بڵێم. کاری تێپەڕی بۆی بناس، تێنەپەڕ ببورن، بۆی بناسەوە کە ئەو وشانە ئەو جێناوانە وەرناگرێتن. با بە وازتر لۆت بنووسم، تۆزێک دەیهێنمە سەرتر. مان و تان و یان وەرناگرێ. قوتابیانی بەڕێز، کاری تێنەپەڕ بۆی بیناسەوە کە مان و تان و یان وەرناگرێ. یعنی کو مامۆستا؟ یعنی تەمەشاکە دەڵێن کاوە نووست. بە ڕێگا ڕێزمانیەکەی لە چەند وشە پێک دێەوە مامۆستا؟ کاوە لەگەڵ نووستی. کاوە بکەرە، کاری نووسەکەی ئەنجامدا، نووستیشەوە کارە. ڕستەکە تەنها لە بکەر و لە کاری پێکهات، کەرەسەی دیکەی تێدا نەبوو، بۆیە نووس دەبتە کارێکی تێنەپەڕ. مامۆستا ئەوەشت نەزانی مان و تان و یانەکە؟ ئایا نووست مان و تان و یان وەردەگرێ؟ مامۆستا نووستمان، نووستتان، نووستیان، مان و تان و یان لە بۆ دەگونجێ؟ ناوەڵا. کەواتە نووست کارێکی تێنەپەڕە. ئەو جارە دەڵێن کۆترەکە دەفڕێت. ئەها ڕستەکە لە چ پێکهاتیە؟ لە وشەیەک کە ناوە لەگەڵ دەفڕێتی. کۆترەکە بریتیە لە بکەر، دەفڕێت بریتیە لە کار. باشە ڕستەکە لە بکەر و کار واتای تەواوی بەخشی بە جەنابت. مادەم ڕستەکە تەنها لە بکەر و کار پێکهاتیە، دەفڕێت بریتیە لە کارێکی تێنەپەڕ. ئایا دەفڕێت مان و تانیان وەردەگرێ؟ وەڵای مامۆستا مان و تانیان وەرناگرێ. دەمانفڕێ، دەتانفڕێت، دەیانفڕێ، و کودێت مامۆستا وەڵاهی وەرناگری. کەواتە دەفڕێت بریتیە لە کارێکی تێنەپەڕ. ئەو جارە دەڵێن باران نابارێت. ئەها دوو وشەیە، باران لەگەڵ نابارێت. باران ئەوە بکەرە، نابارێت ئەوە کارە. باشە واتای ڕستەکە تەنها لە بکەر و کار تەواو، پێویستمان بە کەرەستەی دیکە نەبوو، بۆیە نابارێت بریتیە لە کارێکی تێنەپەڕ. ئەوەش نەزانی نامان بارێت، ناتان بارێت، نایان بارێت. ئەو چی مامۆستا؟ وەڵاهی مان و تانیان وەرناگرێ. کەواتە نابارێت بریتیە لە کارێکی تێنەپەڕ. لێرەش لە تێبینی باسمان کردن کاری تێنەپەڕ بۆ بناسۆ کە جێناوی مان و تان و یان وەرناگرێ، ئاگادار بە، نابێ ئەو جێناوانە وەربگرێ. ها نوست، نوستمان، نوستان، نوستیان، مان و تان و یان وەرناگرێ، کەواتە نوست کارێکی تێنەپەڕە. دەفڕێت لە فڕی وەرگیراوە، فڕیمان، فڕیتان، فڕیان. ئایا مان و تانیان وەرگرت؟ نەخێر. کەواتە مادەم مان و تانیان وەرنەگرت، کەواتە فڕی بریتیە لە کارێکی تێنەپەڕ. ئاگادار بە، تێپەڕ و تێنەپەڕ حەقی بە ڕابردوو و ڕانەبردووەدا نییە. واتە مەڵێ کارێک کە تێپەڕە واتە ڕابردووە، یانیش مەڵێ کە کارێک تێنەپەڕە واتە ڕانەبردووە. نا، کاری تێپەڕ و تێنەپەڕ حەقی بە کاتەوەدا نییە، حەقی بە هێزەوەدا هەیە. هێزی کارەکە چۆنە؟ بۆیە تکایە تێکەڵاو مەکە. دەڵێ کاری تێنەپەڕ دەتوانێت تەواوکەری بەیاردێ وەربگرێت. تەواوکەری بەیاردێ سێ قوتابیانی بەڕێز. تەواوکەری بەیاردێ واتە وشەک بکەوێتە دوای بە، بۆ، لە. هەر وشە کەوتە دوای یەک لەو ئامرازانە وشەکە دەبتە تەواوکەری بەیاردێ. دەڵێن بێوار لە وانەکە دەرچوو. ئەها لەمان هەیە وەنیە چی لە پاشاتیە لە وانەکە، وانەکە دەبێتە تەواوکەری بەیاریدە. دەڵێ کاوە بۆ قوتابخانە ڕۆیشت. ئەها بۆ باشە چی لە پاشاتیە؟ قوتابخانە. قوتابخانە مادەم کەوتێتە دوای بۆ، قوتابخانە دەبێتە تەواوکەری بەیاریدە. لێرە وانەکە تەواوکەری بەیاریدە، قوتابخانە لێرە تەواوکەری باری چونکە کەوتووتە دوای ئامرازی پەیوەندی لە لێرەش کەوتووتە دوای ئامرازی پەیوەندی بۆ. ئەوجارە با بێن کاری تێپەڕ دەستنیشان بکەین بزانین ئایا کاری تێپەڕ چییە. دەڵێ کارێکە بە تەنیا لەگەڵ بکەرەکەی ناتوانێت ڕستەیەکی واتادار دروست بکات، بەڵکو پێویستی بە وشەیەکی تر هەیە بۆ ئەوەی واتای ڕستەکە تەواو بکات، ئەم وشەیەش کاریگەری کارەکەی دەکەوێتە سەر و دەبێتە بەرکار. قوتابیان دەبێتە چی؟ دەبێتە بەرکار. لە کاری تێپەڕدا پەیوەندی بکەر تێدەپەڕێتە سەر چی؟ سەر وشەیەکی تر کە ئەویش بریتییە لە بەرکار، پاشان کار دێ. یانی چ قوتابیان؟ یانی کاری تێپەڕ بۆی بناسەوە کە یەکەم جار بکەر دێ، پاشان بەرکار دێ، پاشانیش کار دێ. بۆی دەتوانی بیناسیتەوە. تەوان زۆر نییە جارەکان کە دار بە نەکەم و جارێ. دەڵێم ئەگەر هاتوو ڕستەیەک واتاکەی تەنها بە بکەر و کار تەواو نەبوو، بەڵکو پێویستی بە کەرەستەی بەرکار هەبوو، لەو حاڵەتەی کار ڕستەکە دەبێتە کارێکی تێپەڕ. بۆ نمونە دەڵێ من سێوەکەم خوارد، تەمەشایکە. کێ کاری خواردەکەی ئەنجام دایە؟ من. منەکە دەبتە بکەر. کانی کارەکە خوارد. خوارد ئەوە کارە. ئەها من بکەرە. سێو دەبتە بەرکار، هەروەها خوارد دەبتە کای ڕستە. کەواتە ڕێک ئەو یاسایە جێبەجێ بوو. ئەو جار دەڵێن دارا کتێب دەخوێنێتەوە. ئێستا ڕێگەشتی کەشت پێ دەڵێم. تەمەشا، دارا بکەرە، کتێب بەرکارە، دەخوێنێت و کارە. کەواتە ڕێک ئەو یاسایە جێبەجێ بوو. هەر کاتە کاری ڕستەکە پێویستی بە کەرەستەی شتێک هەبوو واتاکەی تەواو بکە، لەو حاڵەتی ئەو کەرەستە کە دەکەوێتە زیاتر دەکەوێتە ناوەڕاست ڕستە پێی دەوترێ بەرکاری ڕستە و هەروەها کار ڕستەکەی بەسەردا ئەنجام بدرێتەوە. قوتابیانی بەڕێز ئێستا دەڵێن دارا دەخوێنێتەوە، ئێتو دەڵێ مامۆستا ئێوە دەزانم دارا دەخوێنێت، بەس دارا چ دەخوێنێتەوە؟ تێم گەیەنە. ئاز دەکەی تەنها بە بکەر و کارەکەی واتای ڕستە تەواو نابێ، بەڵکو پێویستمان بە کەرەستەیەکی دیکە هەیە. ئەو کەرەستەیە کە زیاد دەبێت بۆ ڕستەکە پێی دەوترێ بەرکار. باشە کەواتە لێرەدا سێوەکە بەرکارە، خوارد ببورن، خوارد بریتیە لە کاری تێپەڕ چونکە بەرکاری وەرگرتیە. لێرە دارا کتێب دەخوێنێتەوە، کتێب بریتیە لە بەرکار، دەخوێنێتەوە بریتیە لە کاری تێپەڕ. باش مامۆستا وەڵا ئێوە تۆزە گران ڕێژیکەم پێ دەڵێ کورە وەرە لە خزمەتم بەخوا نەئەڵم محتاج بی. دەڵێ کاری تێپەڕ بەوە بناسەوە جێناوی مان تان یان وەردەگرێت. کاکی خۆم هەر کارەک مان و تان و یانی وەرگرت، دەڵێ مامۆستا ئەو کارە کارێکی تێپەڕ و بڕۆ بەخێرچی. 199 ڕاستە. بۆ نمونە نووسی لە ئیمتحانی مامۆستا دێنێت و دەڵێ ئایا نووسی کارێکی تێپەڕ یان تێنەپەڕە؟ ئەتوو وەرە ڕستەی لۆ دروست کە و بەرکاری لۆ دانێ و وەرە نازانم دارای لۆ زیاد کە و کاوەی لۆ زیاد کە و شەمعونی لۆ زیاد کە، نا ئەو شتانەی لۆ مەکە، وەرە ئەوانەی لە بۆ زیاد کە، مان و تانیای لۆ زیاد کە. دەڵێ چ؟ دەڵێ نووسیمان، نووسیتان، نووسیان. ئایا دەگونجێت؟ مان و تانیان دەگونجێت لە بۆ زیاد کەین؟ بەڵێ. کەواتە نووسی بریتیە لە کارێکی تێپەڕ. ئەها چەند ئاسانە؟ کورە وەڵا زۆر بەسیتە. ئەو جارە دەپارێزێت. یاڵا دەتان مانوتان لۆ زیاد بکەم، دەمان پارێزێت، دەتان پارێزێت، دەیان پارێزێت. دەگونجێت؟ بەڵێ. کەواتە دەپارێزێت بریتیە لە کارێکی تێپەڕ. ئەوەشە نەزانی دەپارێزێت لە پاراست هاتیە. دەڵێ مامۆستا پاراستمان، پاراستان، پاراستیان. مانوتانیان وەردەگرێ؟ بەڵێ. کەواتە پاراست یانیش دەپارێزێت بریتیە لە کارێکی تێپەڕ. نمونەی دیکە لە بۆ وەردەگرم. تەمەشا خوارد، دەڵێ مامۆستا خواردمان، خواردتان، خواردیان. ئایا مان و تان و یانی وەرگرت؟ بەڵێ. کەواتە خوارد بریتیە لە کارێکی تێپەڕ. دەخوێنێتەوە، دەخوێنێتەوە، ها دەمانخوێنێتەوە، دەتانخوێنێتەوە، دەیانخوێنێتەوە، ئەو دەگونجێ، کەواتە ئەو تێپەڕە. ئەوەش نەزانی دەخوێنێتەوە لە چ هاتیە؟ لە خوێندی هاتە، خوێند. بۆیە یاڵ ئێستا مان و تان یانی لۆ زیاد بکە، خوێندمان، خوێندتیان، خوێندیان. ئایا مان و تانیان وەردەگرێ؟ بەڵێ. کەواتە خوێند بریتیە لە کارێکی تێپەڕ. نمونەشکە وەردەگرم ئەم جارە، بۆ من دەڵێم فرۆشت. مامۆستا دەڵێ ئایا کارێکی تێپەڕ یان تێنەپەڕە؟ دەڵێ وەڵاهی مامۆستا ئەو سێ شتە بەستان لۆم دەینەوە، سەفی هەشتم کو دەبێ شتان لۆم بینیەوە. مامۆستا فرۆشتمان، فرۆشتتان، فرۆشتیان. مادەم مان و تانویان وەردەگرێت کەواتە فرۆشت بریتیە لە کارێکی تێپەڕ. ئەها فرۆشتمان، فرۆشتتان، فرۆشتیان. وەڵا مامۆستا کوردی گەلەک ئاسانە. ئەه مادەم مان و تانویانی وەردەگرێت کەواتە فرۆشت بریتیە لە کارێکی تێپەڕ. نمونەشکە لەوە دەینمەوە، نمونەش تۆزە گران بی. بۆ نمونە دەڵێن سێ، دەڵێن. ڕاگرت. ڕاگرت. ئەها دوو بەشە ڕاگرتوو نییە، ڕا لەگەڵ گرتی. بزانە مانوتان یانەکە دێتە شوێن دەرێ. تەمەشا ڕامان گرت، ڕاتان گرت، ڕایان گرت. ئەرێ گونجا؟ بەڵێ. کەواتە ڕاگرت بریتیە لە کارێکی تێپەڕ. لەبەرئەوەی کارەکە دوو بەشە مان و تان یانەکە دێتە بەشی دووەم، دێتە دوای ڕایەکەی. ئەو جارە دەڵێن چ؟ هەڵخست. باش کو بزانم تێپەڕ یان تێنەپەڕە مامۆستا ها هەڵمان خست هەڵتان خست هەڵیان خست مان و تانویانی وەرگرت بڵێ کەواتە هەڵخست بریتە لە کارێکی تێپەڕ. هەمیشە کاری تێپەڕ بۆی بناسەوە کە مان و تانویان وەردەگرێ و ئەگەر مان و تانویانی وەرنەگرت دەڵێ مامۆستا ئەو کارە کارێکی تێنەپەڕە. تێبینی دەڵێ کاری تێپەڕیش دەتوانێت تەواوکەری بەیانی وەرگرێت. گوتمان تەواوکەری بەیانی واتە وشە بکەیتە دوای ئامرازی پەیوەندی بە بۆ لە بە بۆ لە ئەها بە بۆکە نا بە بۆکە نا بە بۆ لە هەر وشە بکەیتە دوای ئەو ئامرازانە ئەو وشەیە دەبێتە تەواوکەری بەیانی. بۆ دەڵێ چ؟ دەڵێن جوتیار زەوی بە هەوزار دەکێڵێ. ئەها بە هەوزار ئەوە بەمان هەیە وەنیە؟ بەڵێ. چ کەوتە دوای بەی؟ هەوزار. زانی هەوزار چییە؟ هەوزار ئاسنەکە لە پشتی وڵاخی دەبەستن هەتاکو عەرزی پێ بچێڵن. باشە هەتاکو عەرزی پێ بچێڵن ئەو ئاسنە پێی دەوترێ هەوزار. ئەوجە لێرە بەمان هەیە کە ئامرازی پەیوەندیە. چ وشە کەوتە دوای بەی؟ هەوزار. هەوزارەکە دەبێتە تەواوکەری بەیاریدە. باشە ئەی بەرکاری کو بناسەوە مامۆستا گیان؟ ڕێکت پێ دەڵێم بەرکاری پێ بناسەوە. وەرە بیکە پرسیار بە چی یان بە چێ پرسیار لە بکەر بکە ئەگەر وەڵامت هەبوو وەڵامەکە دەبێتە بەرکار. بۆ نمونە دەڵێ جوتیار زەوی بە هەوزار دەچێڵێت. جوتیار چی بە هەوزار دەچێڵێت؟ دەڵێ زەوی. ها تەماشاکە دووبارە دەکەمەوە. جوتیار چی بە هەوزار دەچێڵێت؟ دەڵێ زەوی. زەوی دەبێتە بەرکاری ڕستەکەمان. ئەو جارە دەڵێ چ؟ بۆنە دەڵێ من سێوەکەم خوارد. من چیم خوارد؟ سێوەکە. سێوەکە دەبێتە بەرکار. ئەو جارە دەڵێ ئەو پیاوە خانوو دەکڕێت. ئەو پیاوە چی دەکڕێت؟ خانوو. خانووەکە دەبێتە بەرکار. هەمیشە بەرکاری بۆی بناسەوە کە بە چی یان بە شێ پرسیار لە بکەر بکەی وەڵامت بۆ دەبێت، وەڵامەکە دەبێتە بکەری ڕستەکەمان. دەڵێن کاکە زەوی بریتیە لە بەرکار، هەروەها هەوزار بریتیە لە تەواوکەری بەیاریدە. لێرەدا هاتینە کۆتایی بابەتی کاری تێپەڕ و کاری تێنەپەڕ. تا شیکاری ڕاهێنانەکە هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و برکاته.